دەنگدەران لە سەرتاسەری ویسکۆنسن ڕیزیان گرتووە بۆ ئەوەی بەشداری بکەن لە بەڕێوەچوونی یەکەم ڕۆژی دەنگدانی پێشوەختەدا. بنکەکانی دەنگدانی پێشوەختە بۆ ماوەی 11 ڕۆژ بەکراوی دەمێننەوە. تایەکی تشتنی دووەم و ناکرێت هیچ کام لە دەنگی دەنگدەران تاوەکو کۆتایی بەڕێوەچوونی کۆی پرۆسەی هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکا کە لە سێ تشتنی دووەم بەڕێوە دەچێت بکرێنەوە و هەژمار بکرێن. شوێن و کاتی دەنگدان ڕۆژی سێشەممە لە سەرانسەری ویلایەتەکەدا جیاوازی هەبوو، بەڵام پێگەکان و ناوەندەکان پاش ماوەیەکی کەم لەکردنەوەی بنکەکانی دەنگدان لە میلواکی، مادیسۆن، گرینبای و شبۆیگان راپۆرتیاندا سەبارەت بەوەی هەر دەنگدەرێک دەتوانێت کارتی دەنگدانی لە تەواوی بنکەکانی ویلایەتەکان وەربگرێتەوە، جگە لەو ناوەندانەش کە لە شارە گەورەکاندا کراونەتەوە. ئێمە هەموو شوێنەکانمان و ناوەندەکانمان دەبینین، چونکە بێگومان خەڵک ئارەزوو دەکەن دەنگ بدەن لە هەڵبژاردنی سێ تشرینی دووەم. بەڕێوەبەری جێبەجێکاری کۆمیسیۆنی هەڵبژاردنیش لە میلواکی دەڵێت بە دیمەنی فراوانی بەشداری دەنگدەران لە دەنگدان زۆر دڵگەرمم، ئەمەش ئەوە دەگەیەنێت کە کۆرۆنا نەیتوانی خەڵکی ئەمریکا ڕابگرێت. زۆرێک دڵگەرم کە دەبینم کۆرۆنا ناتوانێت دەنگدەران ڕابگرێت. ئێمە لێرە ئەو دڵگەرمی دەبینین. 12 بنکەی دەنگدان لە شارەکەدا کراونەتەوە. ئێمە داواکاریەک بۆ دەنگدانی پێشوەختە دەبینین. بەختمان هەیە کە 14 شوێنی دەنگدانی پێشوەختەمان هەیە لە شاری میلواکی. بۆیە لە ئێستادا تا ئەو شوێنەی کە دەکرێت لە شوێنی دەنگدان ستافێکمان هەیە کە سەرنج دەخاتە سەر دوورکەوتنەوەی دەنگدەران لە یەکدی. بەڵام پلانەکانی ئەمڕۆمان ئێمە ستاف و نیشاندەرەکان لە دەرەوە زیاد دەکەین بۆ دوورکەوتنەوەی کۆمەڵایەتی، وەک چۆن لە دەرەوەی بنکەکانیشەوە گرنگە. لەگەڵەوەی ڤایرۆسی کۆرۆنا لە ویسکۆنسن بە خێرایی بڵاوبۆتەوە، بەشێک لە هاوڵاتیان بە دوای ڕێگای جێگرەوە دووەمەوەن کە بریتیە لە دەنگدان بە ڕێگەی پۆست بۆ ئەوەی لە سێ تشرینی دووەم دوورکەونەوە لە قەرەباڵغی و جەنجاڵی لە کاتی دەنگدانی گشتیدا. هەر بۆیە تاوەکو ڕۆژی سێشەممە زیاتر لە 915 هزار دەنگدەر دەنگدانی بە ڕێگەی پۆستیان بۆ گەڕاوەتەوە کە دەکاتە 130 کۆی دەنگەکانی هەڵبژاردنی سەرۆکایەتی لە ساڵی 2016. ئاراد جەلال، کوردستان 24.